You're getting to be a big boy. I'm just a kid who's 4. Each day I grow some more. I like exploring. I'm Caillou. So many things to do. Each day is something new. I'll share them with you. I'm Caillou. My world is turning, changing each day. With mommy and daddy, I'm finding my way. Growing up is not so tough, except when I've had enough. There's lots of fun stuff. I'm Caillou. Caillou, Caillou, I'm Caillou. That's me. خانوویەک لە ئاسمان. ڕۆژێکی خۆشی هاوین بوو. کایۆی گەڕیدا گردۆکەیەکی مێرولەکانی دۆزیەوە. ڕۆزی، وەرە بزانە چیم دۆزیوەتەوە. مەترسە ڕۆزی. باوکە، مێرولەیەکی بچکۆلەن. مێرولەی ناتوانێت ئازارە باوانێ باوکە؟ با هەنێ مێرولە ئەتوانن ئازار بە مرۆڤ بگەێنن بەڵامانی ئێرە نا هیچ مەترسە. ئێستا جێشتەکەم ویو ویو. کایۆ خەیاڵی لەوا کردەوە کە چی ئەبێ ئەگەر زۆر زۆر بچووک بێت بەقەت مێرولەیەک. هیها! خێراکە! هیها! من وەڵامەیەمەوە. ئەلو؟ بەڵێ خۆیەتی زۆر باشە. خۆشحاڵم. زۆر خۆشحاڵم کە گوێم لە دەنگتە بێتەوە. لەکوێ ئێستا؟ ئەتوانم سێریە بکەم؟ دڵنیایەوە زۆر بچووکن پێویستە بەما بێ فەرموو. ختووکەمێ هەربا منیش. ئۆ کارۆڵ بوو. کارۆڵت بیریە لە ئامادەی بەیەکەوە بووین. تەلەفۆنی کرد داوەتی کردین سبەینێ سەردانیان بکەین. کوڕێکی بچووکی هەیە کایۆ. نایە کێڤنەوە 4 ساڵە. منیش 4 ساڵم. ئەتوانم لەگەڵتا بێم؟ ئەتوانی. بەڵام ماڵیان دوورە بۆی لە ئۆتۆمبیلەکەی بێزار نەبین هەنێ کتێب بێنینێ خوێنینەوە. گەشتێکی زۆر زۆر دوور و درێژ بوو. گەشتین دایکە؟ ناکایەوە بەڵام نزیک بووینەتەوە. کایۆ ئەیزانی کە ئەبێ دام بە خۆیان بگرێت تا ئەگە ناوێ بەڵام وای زانی ئەو نە دوورە کە هەرگیز ناگەن. گەشتین دایکە؟ نا؟ گەشتین؟ نا. کایۆ بێزار بوو. ئەی ئێستا گەشتین؟ بەڵێ گەشتین. کامە ماڵی کێڤنە دایکە؟ ماڵی کێڤن لە باڵەخانەکە ئاژین لەو بەرزایە لە نۆمی حەڤە. واو! بە باڵەخانەی بەرزی لەم شێوەی ئەڵێن هەوربڕ. ئەزانی بۆ؟ ئەوەنە بەرزە بن و هەورەکانی شەبڕن. ڕاستە. حەزەکە ئێستا بچین بۆ ماڵی کیڤن؟ کایۆ هەرگیز کەسی نەبینی بوو ماڵیان لە ئاسمانە بێ بۆیە زۆر پەلەی بوو کە بچێتە ژوورەوە. سپاس. سپاس! بەخێر بێنی ئاخۆ. ئەتوانم من پەنجە بنێم بە دوگمەکەیە؟ ئەچین بۆ نۆهەمی حەڤە. 1 حەوت. دایکە، واستەکەم ناوسکم خەریکەیتە خوارەوە. سپاس! سپاس کە سەری خستین. ئەم هەموو دەرگایە چی دایکە؟
هەر دەرگایە بۆ یەکێکە و هەرێکیان خێزانێکی تێژی. ئەی کێڤن چۆن نەزانێت کامە دەرگاکەی ماڵی خۆیانە؟ هەر دەرگایەک ژمارەیەکی لەسرە چاو لێیە کێڤن لە دەرگای ژمارە داژی. هەشت نۆ خۆەتی دەرگای ژمارە دا. بەخێر بێن. کارۆڵ زۆر خۆشحاڵم ببینین. دیارە ئەمەش کێڤنە. چۆنی کێڤن؟ ئەمە کایۆیە. چۆنی؟ با بڕۆین یاریکەین. با بڕۆین. ئەتوانین لە حەوشەی پشتەوە یاری بکەین؟ حەوشەی پشتەوەمان نییە، بەڵام پارکێکەیە کاچم لەوێ یاریەکەم. منیش جۆلانەوە خلیسکەنەی گەورەشی لێیە. حەزەکەی پارکەکەی من ببینی؟ بەڵێ خۆشم پەنجانم بە دوگمەی ئاسانسۆرەکە. کایۆ نەیزانی کە کێڤن ئێوە لە پەنجەرەکە و پارکەکەی پیشان بات، بەڵام کە بینی سەری سوڵما، چونکە هەرگیز دیمەنی وای نەبینی بوو. واو! هەموو شتەکان زۆر بچووک دەرەکەوتن. چاو لێیە؟ ئەوە پارکەکەمانە. ئێمە لە ئاسمانێ لەگەڵ باڵندەکانە. سیرکە ئێوەش لە حەوشەی پشتە مێرولەتان هەیە. لەو بەرزیەوە کایۆ وای ئەزانی ئەو خەڵکانە مێرولەن. من ئەمێ باڵەخانەیەکی زۆر بەرز دروستکەم کە هەورەکان ببڕێ. ئەوەنە. ئەتوانم یارمەتی بەم؟ بەڵێ. دەی کایۆ کاتی ڕۆشنەوەیە؟ ئەی گیان وا دیارە تۆزێک سەرقاڵن. خەریکی باڵەخانەیەک دروستەکەین کە هەورەکان ببڕێ دایکە. زۆر چاکە کایۆ گیان. کێڤن ئەتوانێت ڕۆژێک بێ بۆ ماڵی ئێمە؟ ئەی بۆ ناتوانێ. ئەتوانن بێن بۆ ماڵمان هەموو کاتێ. کە هاتی بۆ ماڵ ئێمە یەک دنیا کتێب لەگەڵ خۆتا بێنە چونکە ڕێگاکە زۆر دوورە. باشە؟ ئەوە نابێ. خۆافیز. لەگەڵ کێڤن یاریتان کرد؟ بەڵێ. ماڵی کێڤن لەوە ئێمە جیاوازترە وانیە دایکە؟ بەڵێ وایە، بەڵام دڵنیام یەک دنیاشتی تر هەیە کە تۆ کێڤن تایە هاوبەش بن. زۆر ڕاستە. ئەوانش لە حەوشەی پشتەوەیان مێرولەیان هەیە. مێرولە؟ کایۆ یارمەتیەیەت. ماڵی کایۆ خەریکی نان خواردنی ئێوارە بوون. هەمویان نانیانە خوارد، بێجگە لە ڕۆزی. تکایە نانەکە و تاڵکە ئازیزەکەم. ئەوە چیە ڕۆزی؟ سیرکە ڕۆزی ئەها من تاوە بوو؟ هێشتا هیچە نەخواردووە. ڕۆزی برسی نییە. بەڵام سپاگێتی بەلەزەتە. کایۆ نێزانی خوشکە بچووکەکەی بۆچی وا بێزارە. دایکەکە و باوکەکە تەماشای بێچۆکەیان کرد کە باڵەکەی کردەوە بە دنیا فڕی. بێچۆکە خەریک بوو ئەبوو بە کوڕێکی گەورە. بڵێم بە باڵندەیەکی گەورە. کۆتایی. ئەمە چیرۆکێکی زۆر باش بوو کایۆ. سوپاس. تیک تیک. سێرم کە باوکە من بێچۆ باڵندەم. تیک تیک. منیش باڵندە باوکەکەم. هاتوون بێچۆکەم بەرمەوە بەناو هیلانەکەی. وۆک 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 وۆک. سێرم کە. ئێستاش کاتی ئەوەیە بێچۆ باڵندەکە بخەوێت. ئەسانی چی؟ حەزەکەم چیرۆکێک تر زۆر باشە توانی چیرۆکیشترم بۆ بجەریتەوە. بەڕاست؟ ئەی چۆن؟ بەڵام سبەی شەو. ئەوە ڕۆزی چیەتی؟ خۆ هەرەگری. سپاگێتەکەشی نەخوات باوکە. هیچ نییە. هی ئەوەیە کە دانیەت تۆزێ ئازاریەت. من دانم نایشێ. بڵێ بەڵام کە تۆش مناڵ بوویت و دانە دەرهات تۆزێ ئازاری هەبوو. بەڕاست؟ بەڵێ؟ ڕەنگە بتوانم دڵی ڕۆزی خۆش بکەم و خەوی
لێ دەی بخە. کایۆ لەوانەیە بتوانی خەوی لێ بخەی دەی خێراکە کایۆ باشە. کایۆ حەزی ناکرد گوێی لە گریانی خوشکە بچووکەکەی بێت. حەزی کرد وا بکات چاک بێتەوە. کایۆ ڕۆزی خەوە لێ ناکەوێ؟ هەوڵ بە چاوەکانی داخەی. کایۆ هەوڵەیە بە گۆرانی گرۆزی ژیر بکاتەوە. حەزێکی گۆرانێکە بۆ بڵێم؟ کایۆ گۆرانی بڵێ. شەو شاد ڕۆزی بخەوە چونکە شەوە بابا ئاڵێ ددانیشی هیوام وایە زوو باش بێتەوە. شەو شاد ڕۆزی بخەوە هەر ئێستا بخەوە ڕۆزی. کایۆ شانازی بۆ گۆرانی وا کرد بەڵام ڕۆزی خەوی لێ نەکەوت بوو. گۆرانی تریش بڵێ. نا ڕۆزی ئێستا ئیترە بێ بنووی. کایۆ دواتر شتێکی تری بە خەیاڵە هاو. یەک تۆز پۆستە ڕۆزی. کایۆ وای زانی کە یاریە تایبەتەکەی خۆی ڕۆزی ئەخەوێنێت بەڵام ئەبوو یەکەم جار یاریەکە بدۆزێتەوە. زۆرم حەز لەمەیە. هانێ ڕۆزی یارێ بە ئۆتۆمبیلی ئاگرکوژێنەرەوەکەم کە. نا هیچ نییە دایکە ئۆتۆمبیلی ئاگرکوژێنەوەکەم بۆ ئەوە ویست. ئەوە تۆی گیلبەرت وەرە بۆ لای ڕۆزی. باڵکەوە ئاها گیلبەرت دەخەوێ؟ سیرکە توش بخەوە باشە؟ ئێستا هەردووکتان بخەون باشە ڕۆزی؟ ڕۆزی حەزی لە بەچکە کەروێشکە. باشە ڕۆزی. بەڵام بەچکە کەروێشکەکە دیار نەبوو. بۆم ناتۆزرێتەوە. لە جیاتی ئەوە ئەمە کەنغەرەکەتە. نا کایۆ بیری کەوتووە کە دوجار لە شوێنێ بەچکە کەروێشکەکەی ڕۆزی بینیوە. هەر ئێستا ئەمەوە. ها؟ گیلبەرت. بەچکە کەروێشکەکەی ڕۆزی. سپاس گیلبەرت. بەچکە کەروێشکەکەم. چیرۆکێکیشە بۆ گەرمە بۆ ئەوەی خەوە لێ بکەوێ. با بزانم. ئاها ڕۆژێکیان ڕۆزی و کایە چوون بۆ شاری یاری و سواری کەنغەرێکی گەورە بوون. بەڵام جوان خۆت بگرە ڕۆزی. کەنگەڕاکە. کەنغەرەکە ڕۆزی و کایۆی بە هەموو شاری یاریە گێڕا. اینجا کەنغەرەکە بازێکی زۆر زۆر بەرزیە. سێکە ڕۆزی وەک باڵندە ئەفرین. ڕۆزی و کایۆ ئەفرن. فرین بە ئاسمانە زۆر خۆش بوو. ئەوەنە بەرز بوونە تا گەشتینە ئەستێرەکان. ئەتراوشێتەوە. واو سیری ئەوە بکە. چەند جوانە. ڕۆزی و کایۆ ماڵ ئەوەیە لە کەنغەری هاوڕێی تازەیان کرد و چون بۆ نووستن. ئیتر کۆتایی. کایۆ زۆر دڵخۆش بوو کە توانی بووی وا بکە ڕۆزی خەوی لێ بکەوێت. خۆشی تر زۆری خەوە هات. شەو شاد ڕۆزی خەوێکی خۆش ببینی. شەو شاد کایۆی برا گەورە.